بەڕێز کاک دڵشاد ئەحمەدە خاوەنی کارگەی چەقۆیە ئەگەر بفەرموێ فەرموو کاک دڵشاد. کاک دڵشاد بەخێر بێی. زۆر زۆر بەخێر بێی سەرچاوەکانم یەخوا بەخێر بێن سەرچاو فەرموو. خۆشحاڵم بە ئامادە بوونت. بەخێر بێی کاک ساڵێکی دڵشاد. نوێی زاینیشت لێ پیرۆز بێ باشیش کرد. ئێمە لە ئایندە لەوانەیە ئێمەش شێفمان هەبێت ئەمانی بۆ ئێمە دروست نەکردبێت. تۆ ئاگاو لەو چەقۆیانە بێ من لە چەقۆ زۆر خەمە نەبێت ئەوە گرتوور توم وەڵڵاهی تۆ ئاگاو لێ بێ سەرکەوت. زۆر زۆر بەخێربێی کاک دڵشاد سپاس بۆ ئامادەبوونت. ئەزانین چەقۆ بەشێکی گرنگە لە ژیانی ڕۆژانەمانە و کاری پێوەکەین و لە نێو ماڵا لە ڕێستۆرانتا لە هەر شوێنێک بتەوێت کاری پێ بکەیت بەڕێزتان لە کەیەوە وەکو کارگەیەکی چەقۆ کار لەسەر چەقۆکەن چونکە ئەمەش پیشەیەکە باو و باپیرانمان لە ڕابردووە زۆر گرنگیان پێیاوە. بەڵێ ڕاست ئەکەی هەر وەکو پیشە وەکو پێویستی ژیان چەند کەسێک هەبووە کە زوو لە هەموو مەنتیقێک لە هەموو وڵاتێک ئیشیان لەسەر چەقۆ کردووە کوردستانیش هەر لە زووەوە خەڵک هەبووە ئیشی لە چەقۆ کردووە ئێمەش تەقریبەن لە ساڵی 2020 ەوە ئەوەی تر پێمان ناوەتە شەشەم ساڵ بە کاملی خۆمان تەرخان کردووە ئیشی چەقۆکەین. ناوی براندەکەتان چیە کاک دڵشاد؟ نەخشینە. نەخشینە؟ ئەی یەخوا دەست خۆش. جا هاوڕێیان با من هەستم ئەم سێتی چەقۆانە بهێنم سەرکۆ دوانی هێنا تەوەرەکەشی هەر بە چەقۆوە لە دوان دەست پێ زیاتر کرد. مەیەنە چونکە بە خراپە. دوان بۆ؟ خراپە؟ ئەوە سەحەر و سەرکۆشی لەسەرە سەرکۆ تۆ ناوی خۆتت بینیبوو لەسەر چەقۆ؟ ئەمەی تۆ زۆر پیاوانەی لەوانەیە ئەها ناوی هەڵیەگری ئێمەی لەگەڵ خۆ لەسەرە؟ باڵێ دەستەکانی ئەو خۆ دوانە بۆ ئێوەیە؟ ئەی زۆر زۆر ئەی سپاس جا ئەمەی دەستەکانت خۆش بێ. چەقۆ بێگومان بە پێی ئەوەی کە چۆن دروست کرابێ و تیژی و کولی و شتەکەی فەرقەکا بەڵێ بە تەئکید ئەمەیان بۆ فەرقەکا. نمونە سەحەرەکە بۆ چی ئەبێ؟ ئەو سەحەرە چەقۆی کابانی ماڵە. ئەک دەستت خۆش. بۆ ئیشی بچوک تەبعەن کابانی ماڵ لەسەر تەختە ئیش ناکا بە عام یان بە چەقۆی گەورە وەکو شێف ئیش ناکا قنچکە بامیە کولەکە پاکردن ئەو شتانە بێ چەقۆیەکی بچوک بێ ئەها عادەتەن وایە ئەگەر بە پیازیش دەستەوە ئەچنێ ئاسان بەڵێ بەڵێ بگرێ. زۆر ئیتر ئاسان ئاگاو بێ لێ بێ چەقۆیەکی کولی گەورەی نەکەیت. پێویست نییە نا و ئێستا فێرمەکا چۆن جۆرێک تیژی کە. دیزاینەکەی کراوە کە بڵێن بۆ زۆربەی ئیشی ماڵ و دەستی کابانی ماڵ بەکارهێنانی ئاسان بێ هەم لە وەزنەکەی تەنکیەکەی ئەوانە هەمووی حساباتی بۆ کراوە. وەڵاهی بەدەستەوە گرتنی ئا زۆر زۆر منیش خۆشە وا ئیش وا کردنی. بۆی کردووم کە هەڵەگیرێ بخرێتە تۆ گیرفان. بۆ شاخ بۆ و ناو دەر و سەیارە دەشت ئاوا زۆر بۆ باشە بۆ هاتووە کە تو باخ چەقۆی زۆرە چی با دەرەکەی دایم لە گرفان تا میوەیەک بێ لە بەڵام دەرەوە. بۆ شتی خراپ بەکاری نەیەنی زۆر ئەوە جاران. چونکە بڵێن نەیشەڵا. ئیشی ئا. بۆ هاتوچۆ بێ ناو سەیارە بێ دابخرێتەوە کاتێ ئیشی پێ نەبوو دایخەیتەوە و ئیتر بە دوور بێ ئەمە لە دەست داخرێت فڕین و زەرەر سەرکۆ لە. ئادەی ئاوا دایبخە. باشە ئەمە بگرە. تۆ ئاگاو لێ بێ ئیشی چەقۆ لە ماڵەوە خاتوونی ماڵەوە زۆر دەس و پلیە بڕیێت ئێوە خۆتان چۆنن کاک دڵشاد لە کاتی دروست کردنی و تیژ کردن و ئەمانەیا دەس و پلتان پارێزراوە؟ ئێمە قەت دەستمان بێ بڕین نابێ. ئەی یەخوا لەشتان قەت خۆش. یانی ئیشی ئیشەکە چەقۆیە بە حاڵ یەک غەڵەت بکەی ئیلا پەنجەیەک تا بڕی. ئاریۆ ئەرێ چەقۆم پێ. بەخوا. کاک سەرکۆ ئاگام لێ بێ. ئا ئەمە جا من دایم لە ئا ئەم دام لەو ساو کردنەوەی سێر بەگا. ئەترسم. وریای دەستت بە. ئەرێ وریای دەستت بەخوا بە. هەر وازی لێ بێنم سەرکۆ با نا بیسپێرمەوە بە لەمە خۆت. چونکە تازە دروستیان کردووە تۆزێک تونگە. وایە ئەو خۆی تۆزێ شلە بێتەوە ئینجا تۆزێ تونگیش بێ خۆشە. تۆزێ تونگ بێ باشترە. بۆیە گەر وایە. خوا نەخواست توڕە بووی بە ئاسان نەکرێتەوە. نا نەیشەڵا ئیشەڵا بۆ توڕە شتی خراپ نابێ. بەکاری نایەنیت بەڵام لەسەر خۆیە. شتێکی جوانە ئەمە بۆ. پیرۆز بێ زۆر ئیشەڵا. زۆر سوپاس دەستت دەستەکە خۆش بێت. وەڵایی من تا ئێستا هەموو شتێک بە دیاری وەرمگرم ئیلا چەقۆ نەبێت یەخوا و دەسانە خۆش بێت پیرۆزتان جا بێ ئەمە ئیشەڵا. سوپاس. دەستەکانە خۆش بێت بژین. زۆر زۆر بەنرخە ئەمە هەر یەکە و شێوازێکی هەیە پێمان بڵێ خوا بۆ بە نمونە عەلەمانە ئەمە بۆ دەست چی پێ بکەین. ئەبێت؟ ئەمە سەیر لە خۆی لەی گەزە ها لە دوکانی گەزەکان بۆ ئەمە چەقۆکان ئەبێ؟ باریکن نازانم. ئەوە بۆ ئیشی پێش گەزەکەیە. پێش ئا پێش ئەوەیە. ئەوەی بە تەنکی ئێستا بڕی. سەیری کە ئەو چەقۆیانە هەرێکی دیزاینێکە. باشە. ئێمە کاتێک کە ئیش ئەکەین زۆر جار لە ماڵەکانا زۆر حساب بۆ ئەوە نەکراوە کە جۆری چەقۆکە بۆ جۆری ئیشەکە جیا بکەینەوە. ڕاستە. باشە بەڵام شێفێک ئەگەر بێنین لە ڕێستۆرانتێکا ئیشێکی زۆری لەسەر بێت پێویستەکە بۆ نمونە پیازێک سوور بکاتەوە ڕۆنەکەی خستۆتە ناو تاوە لەسەر ئاگرە ئەبێت لە دە چرکەی ئەو پیازێکی لەت کرد بێ وردی کرد بێت و خستێتە ناو تاوەکەوە ئێ ئەوە ئەو چەقۆیە بۆ نمونە ئەمەیان ئەمە ئەو ئیشەی پێ ناکرێ ئەبێ چەقۆیەکی تایبەتی زەڵاتە بێ بۆ نمونە بەم چەقۆیە ئەتوانێت لە ماوەیەکی دە چرکە پیازەکەی ورد بکات و بیخاتە ناو ئەبێ تاوەکەوە. چەقۆی پیاز تۆزێ قورسیش بێ کەواتە نا مشکلە لە چون ئەگەر تک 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 بە قەولی نا ئەوە جەناب زەختی ئا ئەوەی دەستێتی لێ پیازیش ناسکە و نەخ ڕەق نییە بەڵام ئەم دیزاینە بڵێن بۆ نمونە بۆ زەڵاتەیە ئەبێ لە دە چرکەی ئەو پیازێکی لەت کرد بێت و کرێتە ناو ڕاستە. تاوەکەوە بەڵام ئەمەیان کە نوکێکی باریک و تیژی هەیە ئەمە ئەو کەسانەی کە شاورما فرۆشن پێویستە پێش ئەوەی گۆشتەکە هەڵواسن بیکەن بە شیشەوە بێت تەنکی کەنەوە ئێ بۆ ناکرێ ئەبێ بە چەقۆیەکی دەم لەپی تیژی دەست دانێن و دەست دانێت و جا ئەوە ئەمە قەت زەڵاتی پێ ناکرێ بەڵێ. وایە. ئەوەش قەت ئەو ئیشی گەسەی پێ ناکرێ باش ئەی ئەمە بۆ نمونە ئەمە دوو ئەمانەی تر مۆدیلە کاک دڵشاد دوو مۆدیلە لە لە چەقۆکان بۆ ئەی نمونە باش گەر پێت بڵێم ئیشی ماسی تۆزەی حەساسە ئا ئەبێ چەقۆیەکەی نوکی تیژ بێت. و دەمەکەشی زۆر درێژ نەبێ کورت بێ. ئەگەر زۆر درێژ بێ هەموو ڕیخۆڵە و زراوی ماسیەکە هەڵەدڕێ. ڕاستە. ئەگەر کورتیش بێ تەواو بۆت هەر هەڵنابڕێ. بینیشمانە بە دەستی ئەو ئانێ کەسانەی چەقۆی کە ماسی ئەبێ ئاوا دوکانی نوکتیش بێت. ماسیان هەیە بۆ وایە. شەرح کردنی بۆ شێوازی بڕینی ئەو جۆرە چەقۆیانە. ئەی ئا ئەمە ئەبینم بە خڕوخەپانەکەی بێ ویستم باسی ئەو کاک بۆ بکەم. دڵشاد ئا ئەمەی گۆشتجنینە ئەمەی زۆر چیە؟ کەس هەیە بۆ نمونە ئەڵێ چەقۆیەکم بەرێ بۆ هەموو ئیشێ. خۆی لە ئەسڵا هیچ چەقۆیەک نییە بۆ هەموو ئیشێ بەکار بێت. وایە. بەڵام وەکو چۆن ئەڵێ هەڵە بە زۆر. ئەها. ئا بە زۆر ئەومان دروست کردووە دیزانەکەی وا دروستمان کردووە بۆ زەڵاتە ببێ بۆ گۆشتنی نەک ئیشی زۆر ئیشی ماڵ بۆ نمونە یەکێک ئەچێ بۆ سەیرانێ بۆ سەفرەی پێویستە چەقۆیەکی ئاوای پێ بێ کە زۆرترین ئیشی پێ بکا. یانی من تخوا بتوانم زۆرینەی سەرکە ئیش پێ ئادەی بکەم. ئا بابزانم ئیستا بۆ بۆ نمونە نمونە بۆ پێت من. بڵێم ئەم چەقۆیە زۆری فەرقە لەگەڵ ئەوە. وایە. ئەگەر یەکێک بەرخێک شتێک پێویستەکە کە دوای سەربڕین پێستەکەی لێ بکرێتەوە بەوانە هیچی ناکرێ ئەبێ ئەمە بێت. ئەوە تیژە. ئا ئەبێ نوکەکەی ئاوا قەوس بێت ئەگەر بۆ بێت وەکو ئەوە پێستەکەی. تیژ بێ هەموو پێستەکەی کونەکە هەموو پێستەکەی ڕاستە. ئەبڕێ بەڵام ئەبێ نوکەکەی قەوس بێ بۆی هەم گۆشتەکەی ناشیرین نەکا هەم پێستەکەشی بە جوانی لێ بکاتەوە بۆیە جۆری چەقۆکان بۆ هەر ئیشێ دیزاینێکی تایبەتی هەیە بەڵام ئێمە زۆر حسابان بۆ نەکرۆ لە عالەما جیاکراوەتەوە زۆر زۆر جیاکراوەتەوە بەڵام ئیستا وردە وردەوە خەڵک فێر بووە بڵێن ئێمە ئیشمان لەسەر کردووە جۆری چەقۆکانیان بۆ ئیشەکان جیا کردووە ئێستا پێم وابێ ئەمە هی دەستی خاتوون نییە چون ئاسان ناگیرێ بە دەست بەڵام لەوانەیە بۆ ناڵێم بە پیاوێک زۆر ئاسانتر بێ. بە زۆر کراوە بۆی کە زۆرترین ئیشی پێ بکرێ ئەو جۆرە دیزاینە ئیستا تۆ گەر مەجبوور بی لە سەیرانێکا بی ئیشی پێکەی یان نا؟ ئیشی پێ وەڵا ئەکەیت؟ مەجبووری بێ ئەرێ ئا وەڵا مەجبووریە بەس بەخوا من بەڵام سەحەرەی خۆم دیزاینێکی زۆر جوانە زۆر مەزبووتە ئەوە بۆ ئێوە زۆر زۆر ئا باشە تانە بڵێم بۆ دەستەکانە خاتوونی خۆش ماڵەوە بێ دەستکێکی باریک و تەنک و سووکی هەیە باش بە ئاسانی ئەتوانی ئیشی ماڵی ئەو پێ جا بکەیت. دوودانەشمان ماوە سەحەر بە کامە ئەو دوانەشمان دوودانە؟ بۆ باسکە ئەو چەقۆیان تۆزێ درێژترە. ئەمە پێڵێن چەقۆی سوشی دیزاینەکەی یابانیە. بەڵێ. باشە مە چەقۆی سوشیە بەڵام خۆی لە ڕاستیا سوشی من کە چونکە زۆر خەڵک داوای کردو بۆیە دروستم کردو ئەینا خۆی ئەو ئیشانە بە زۆربەی چەقۆ ئەکرێت بەڵام مە دیزاینەکەی یابانیە بۆ شێف زیاتر بەکاری ئەهێنرێت. ئەی ئەوەی ئاکو ئەمە بۆ وەڵاهی زەڵاتەیە. ئەگەر لە بۆ بیرم نەچێ زەڵاتە. ئەم سوشیە ئێستا بۆ نمونە چی پێ ئەبڕیێت ئا ئەمەیان کاک دڵشاد. ئەوە کە حازری ئەکەن بەس پێی لەتەکەن هەر ئەوەن. نا مەبەستمە هەر ئەوەیە. وەکو کابانی نا خۆمان زۆریش بەمە. نا نا پێویست ناکا. ئەمە کاتە هەر ئەمەی پێویست ناکا تریان. بەڵام زۆر کەس هەیە زۆر ڕێستۆرانت هەیە شێفەکانیان لە دەرەوە هاتوون پێویستەکانیان ئەڵێن ئەبێ چەقۆی سوشی بەکار بێنین دەستمان باش بەوە ڕاهاتووە. ئەمەیان چی؟ ئەو بۆ زەڵاتە بەکار دێت. بۆ زەڵاتە. بۆ ئەوە زەڵاتە. هەلوێستەکەی من. ئا ئەم چەقانەم بینیوە هەر لە خۆی حەزم کە کەرەستەی زەڵاتە و شت ئەها کە چەقۆ تیژە بێ کاک دڵشاد بەڵێ هەر لە بەڵێ. خۆی حەزت لە چێشت لێنان چەقۆ و تیژ بێ جارێ ئیش ئاسانە. زەڵاتە ئەمانەم دروست کردن. قوربانییەوە. تۆ؟ ئەزانی بۆچی؟ ئەو ئادەی بە من. ئا گەورە بە. کە لەسەر تەختەکە دانێی کەشتەوەی کە خێرا خێرایی دەستە بەری ئا کەوتووە. یانی بەری کەوتوو بەڵام ئەزموونم لێ وەرگرتووە ئێستا زۆر باشم. وایە ئیتر وردە وردە کاک سەرکۆ ئەزانی گەر چۆن چە دەستە شتێک کۆ بێمە دەستەوە بکەیتەوە. بیست نیو پەنجەیە وەر لەسەرەوە گری دیارە یەکسەر دەستت وا گرت. ها؟ دەستت وا گرت دەست پەنجەیەکت بەسەر لەسەرەوە دانا. ئاوا؟ ئەها. شێف قەت وا ئیش ناکا. من نا ئەمە بۆ نموونەینم کرد. شێف بەڵێ چۆن بەڵێ. ئەیگرێ کاک شێف دڵشاد؟ ئەمەی چەقۆکەی ئەگرێت ئاوا. بەم سێ پەنجەشی دەستکەکەی. کاتە خۆت ئیشی ئەگەر وابێ بە دەستەوە گرتنەکەشە باشە کاک ئەبێ دڵشاد چ لەسەرەوەی چ کە ئاوا. شێوازی دەستگرتن نیوەی ئیشەکەیە. شێوازی دەستگرتن نیوەی ئیشەکەیە. ئێستا تۆ لە ماڵەوە کەواتە خۆت زۆر ئەبێ ئەم شتانە تاقی بکەیتەوە من بۆی زۆر کە زۆرم بزانی کردووە من شێف پێویستی نیم چییە ئا ئا نە نە من مەبەستم ئەوێ بەدەستەوە گرتنەکەی خۆت لەسەری ڕاهاتبێتی ئیشی بەڵێ زۆر بەڵێ بێ بۆی کە بزانی بۆ نمونە هەریەکە و چۆن ئاسوودەترە. بە دڵنیاییەوە من وەکو وتم خۆم لە ئەسڵا شێف نیم بەڵام ئەوەنەی دیقەتی دەستیان ماوە ئیشەکەشم پێویستە تەقریبەن تۆزێ خۆم فێری ئەو جۆرە جنینە کردووە. ئەبێ چ چەقۆیەکی بۆ ماڵێ خۆی دروست کردبێ ئەرێ بەخوا ها؟ شازی چەقۆ. ئێ باشە قەیچێکە شێف نی بەڵام خۆ لە ماڵەوەش ئیشەکە ئەکەی. حەتمەن خۆم لە ماڵەوە ئیش زۆر ئێ ئەکەم. دە زۆر باشە. ئافەرین. بەڵام وەکو ئەوەی ئەڵێم خۆم فێر کردووە کە وەکو ئەها. شێفەکان ئاوا چونکە پێویستە من ڤیدیۆ بکەم ناساندن بکەم باشە وایە. ئەبێ کاک خۆشم فێر دڵشاد کەم کە چۆن چەقۆ بەکار بێت. ئێمە ئینجا با باسێکی ماتریاڵەکانی باسی مادەکان بکەین بەڵێ. ئەمە ئاسنە؟ سەیرکە هەموو مادەیەک ئاسنە بەڵام تێکەڵەکانی بۆ جۆری ئیشەکان فەرق ئەکات. باشە ئێوە چ تێکەڵەیەک ئەمە بەکارێنن؟ carbon steel ی 420 ە plate ە حازر کراوە. باشە. carbon steel ی 420 تایبەتە بۆ چەقۆ لەبەرئەوەی ژەنگ ناکا ئەگەر تیژ ئەکرێتەوە درەنگ کولە بێ بە ئاسانیش تیژ ئەبێتەوە. ئیستا ئەم چەقۆیانە گەر ماوەیەکی زۆر ساڵێک ئیشی پێ بکا کول نابێت توانی بە هەسانێکی کوردی بە یەک دەقە تیژی بکەیتەوە. ئەو پەردە بردە بەردەکان بەردی کوردی بەڵێ بەڵام ئێستا چەقۆی تر بۆ نمونە زوو هیچ موادێکی چەقۆ دروستکردن نەبووە ئەو موادانەیان بەکارهێناوە کە خۆی لە ئەسڵا بۆ ئیشێکە دروستکراوە ڕەق بوو وەکو وەرەقی سەیارە وەکو بۆڵ برین وەکو بڕبەن یان پارچەی تەقەمەنیەکان ئەمانە لە ئەسڵا بۆ ئیشی تایبەتی خۆی دروستکراوە نابێ بە هیچ جۆرێ تێکەڵی خواردەمەنی بکرێت چونکە حساباتی تایە و زەرەری. بۆ تەندروستی هەیە. باشە کاک بەڵام ئیستا لە دڵشاد. عالەما موادی تایبەتی چەقۆ هەیە. باشە بەڵێ. کاک دڵشاد ئێستا هیچ ئەوەی کە لە ماڵەوە ئەم ئامێرەکان هەیە چەقۆی پێ تیژەکەنەوە هەر بە ئامادەیی بڵم یەک تۆز کە ئەها پی تیژەکەی بنیام دانی هاڵە بێتەوە دەنگێکی زۆر ناخۆش دروستەکە هەر بۆی من بەڵێ. بینیومە هەندێک لە خاتوونەکان جاران تۆزێک چەوریشیان ئەکرد دەمەکەی نازانم ئەو چەورکردنە بۆچی بوو بە بنی پیاڵەکان بوو پیاڵە شووشەییەکان وەکوو بنیش ژێر فەخفوری. پیاڵە بنی ژێر ئەوانە پیاڵە. ئا بە بەڵێ. بنی ئەوانە ئیتر بەوە تیژیانەکە بەعشیش تیژە بوو بەڕاستی ئەوەی کە لە ئەسڵا پی تیژ بکرێ بە چی تیژەکرێت؟ سەیرکە ئەوانەی کە بە بنی فەخفوریەکان چەقۆ تیژەکەن جارێ چەورکردنەکەو بۆ سەر هەسانی کوردی ئەوەیە کە لێخشاندن دروسەکا بۆ ئەوی کە یانی تۆ باشترە؟ ئا ئیشەکە سەریعترەکات ئەها. تۆ چەقۆ کە تیژەکەی ئەم تەنیشتانەی ئەبێت تەنک بێتەوە وایە. ئا تەنکێکەی تۆ بۆ ئەوی تیژ بێت وایە. تەبعەن ژێر پیاڵە و ئەو قاپە فەخفوریەکان تەنیا ئێرەی تۆ دەستکاری ئەکەیت پێشی باش. پێشەوەی کە شتە بڕێت وردە وردە دەمی چەقۆکە دەسوورەکە بەڵام ئەگەر هەسانی کوردی بەکاربهێنی بەڵێ. تۆ تەنیشتەکانی تەنکە بێتەوە و ماوەیەکی بەو فەخفوریانە چەقۆ تیژ بکە دوای ماوەیەک تیژکردن نییە ئیتر دەمی چەقۆکە سێ زۆر پیازی پێ ئەستوورەکە بزنە وەک خۆی لێتەوە بە ئا ئا. بەس بە هەسانەکە نایکەی بۆ ئەوە زۆر ماوەیەکی تیژە بێت زیاترە بێت. ئینجا ماوەی کێش وا لە چەقۆکە دەکات بە هەسانەکەش تیژ نابێتەوە چونکە تۆ بەس دەمی چەقۆکەت لێخشاندووە تیژکردن نییە وە لە ئەسڵا بەس زبرکردنی چەقۆیە زبرکردنەکەش ئەگەر بێت و بە جوانی نەیسڕیت نەشۆررێ هەمووی وردەی ئاسنە و بە وایە. گوێرەی جۆری موادەکە ئەچێتە ناو خواردنەکە و کاریگەری هەیە. کاک وایە. دڵشاد بۆ ئەڵێن چەقۆ بکەرە فێنککەرەوە یان مجەمیدەیان فرێزەرەوە؟ وەڵاهی ئەوە بەس ناو بەس ناوە. ئەمانەوێ بۆ ئەو پرسیارە بۆی بەس لای ناوە هەموومان هیچ ڕوون نییە. بێ بۆچی؟ ئەگەر شتێکی وا هەبوایە چ پێویستە گەر خەڵک چەقۆی بێنن بۆ بازاڕ تیژی بکاتەوە یان هەسان بکڕێت؟ هەر لە ناو باشە. فرێزەرەکەی دانا بۆ خۆی تیژە بۆ. ئێستا خەڵک بە تایبەت چەقۆ هێنە بۆ بازاڕ لای ئێوە بە تیژی کە؟ تایبەت بە تایبەت زۆر چەقۆ هێنن بە تایبەت قەساوەکان ڕێستۆرانتەکان چونکە جۆری تیژکردنەکەی ئێمە ئەمە چۆنە بۆ خۆمان دروستمان کردووە چەقۆی ئەوانیش هەر بەو جۆرە تیژەکەین باشە. یانی چەقۆی بخەیتە ناو فرێزەرەوە هیچ لە پێکهاتە لە هیچی نا سەرما گەر بیگۆڕێ چ پێویستەکا خەڵک دانیشێ چەقۆ تیژ بکاتەوە. ئێستا من خۆم زۆر باشم بۆ چەقۆ هەڵگرتن. بەڵێ. چەقۆی بۆ نمونە پیاز جیایە، چەقۆی زەڵاتە جیایە، چەقۆی ئەوە جیایە، چۆن بتوانین ئێمە چەقۆ هەڵبگرین؟ فێری ئەوە نەبین بیشۆین و هەڵیێنە ناو کەوچک و قاپ و قاچاخەوە، چەقۆ بەوە تێکەچێت یان نا؟ زۆر زۆر حساباتی لەسەرە چەقۆ یەکێک لە پێمان خۆشە بۆی کە یەکێک بینەرەکانیش لەوەی بزانن. کە چۆن چەقۆ هەڵبگرین خراپ نەبێ زۆر کار خەڵک ئەڵێ چەقۆی بردووە لای ئێمە ئەڵێ ئیشم پێ نەکردووە بەڵام کول بووە کەل بووە بەڵێ بەڵێ. کاکە لە کوێ دانا وەڵا لە ناو کەوچک و چەتاڵەکانە لەناو چەکمەجی کەوانتەرەکە دامناوە ڕایکێشیت ئەمنە ئەم سەر و ئەوسەری پێکەی لەگەڵ شتەکانی کە بەریەکەی و لەگەڵ کەوچک و چەتاڵیش دەمی چەقۆکە زۆر ناسکە کەلە بێت ڕاستە. ئەگەر بکرێ ستاندێک ستاندێک یان ستاندی تایبەت هەیە لە سەر کەوانتەر دایئەنێی هەم پارێزراو بێ لە دەستی مناڵ هەم چەقۆکەشی خۆشی پارێزراو بێ زۆر جار تۆ بۆ کەوچکەکە گەڕێی بۆ شتێک گەڕێ ناو چەکمەجەکە لەو چێ بەردەستت بکەوێ بیبڕێ جگە لەوەی چەقۆکە خۆی خراپە بێ بۆ خۆت باش نییە و لە ناو تاکێکی جیاواز بیان تاکێکی بەرز هەم لە دەستی مناڵ پارێزراو بیان یان ستاندێک بێ لەسەر کاونتەرەکە بەم جۆرە هیچی لێ نایە. ئێستا هەیە هەر وەکو مەگنەتی زاوە دانە دانە پێوە ئێلکەنی بەڵام ئەوە جۆرێ دیمەنەکەی ستاندێکە تۆزێ هەڵەواسرێ ئەوە هەر توندوتیژە یان باشترە زۆریش لەوەی لەبەر کە چاویان نەبێ. پاکتەویستریشە ئیتر کەی شۆ تەواو چۆڕێتەوە. هەموو چەقۆیە بۆ هینەوە تۆزێ توندوتیژە لە خۆی بنیام من نازانم وەکو خۆم حەز دەکەم لەناو کەوانتەرا بێ بەڵام ئێستا لەسەر قسەکەی کاک دڵشاد فێر بووم کە جێگەی ئەبێ تایبەتی بۆ شوێنی بێ دابنێ. تایبەت بێ ئینجا شۆردنی چەقۆ زۆر کەس هەیە چەقۆکەی تیژە لێ ئەترسێ وەکو قاپەکانی کە بیشوا یان بە شاڵ ئاوا بیشوا زۆر گوێی نایەتێ بەڵام چەقۆ چونکە شتی زۆر پێ ئەجنرێت زۆر جار یانی چەند جار زۆر دووبارە بۆتەوە کە چەقۆ هاتۆتە لام کە ڕووی کردووە ئەوەنە تەبەقە خواردنانە جوان پاک نەکراوەتەوە لەسەری ئەمێنێتەوە ئاسنەکەی ڕەنگی گۆڕاوە خۆی ئاسنەکە نەگۆڕاوە بەڵام ئەو هەمە تەبەقە یان چەوریە یان کەڕوەکەی سەوزەی ئا لەسەری ماوەتەوە ڕێک بۆ بە کەڕوو بەسەری بەڵام هەستی پێ ناکە ئەمە کە ئیشی پێک لە جیازین اینجا زانین کە چەنێ بۆنی کردووە چەقۆ ئێستا باشتریشە وەکو ئەو سانیە ئەوسا لەوانەیە توز دوو برخۆ بوایە شلە بۆوە بێ شتە چوە بینەکەیەوە ئەجا با بەسێکی ئەم بەشەی بکەین کە کلکەکەیەتی بەڵێ ئەمە تا چەند گرنگە بە شێوازێکی زۆر باش گرنگی پێ بدرێ ئەمە شل نەبێتەوە بینەکەی شتی تێنەچێ ئەمەش بۆ خۆی لە خۆیا تایبەتە بۆ چەقۆ بەدڵنیایەوە ئێمە کە چەقۆکان دروست دەکەین ئەمانە هەمووی ناوی دەستکەکەی کەپس کراوە هەمی موادی تایبەتی تێکراوە بۆ شتی تێ نەچێ دەستکەکانیشی ئێمە لەسەر داری سروشتی ئیشەکەین چکە داری سروشتی هیچ کێشەیەکی نییە هەم بۆ تەختەی جنین هەم بۆ دەستکی چەقۆ ینی بۆ نمونە ئیسە پیاز کە لەگەڵ ئاسن تەفاعول لەگەڵ ئاسنەکە تەرزێنێ لەگەڵ پلاستیکی دەستکەکەش بەریکەوێ هەر ئەیکات بەڵام بە هیچ جۆرێ لەسەر لەگەڵ ئەو دەستکانە. کارلێک ناکا کە لە داری سروشتی دروست کراوە. دەرمانی لێن کاک دڵشاد؟ نا نا چونکە لێرە دار لە خۆی بە دەستەکەی ئاو تێکەچێ ئەگەر لە شتێکی. ناوی دەستەکەی بەینی ئاسن و دارەکە بۆ ئەوی هیچ نەچێتە بەینیەوە ئەها. زۆر چەقۆشەیە ئەو دەستپارێزەی لێ دراوە بۆ ئەوی دەستت ئاوا لێ نایە ئیستا من دەستپارێزی ناوێت تۆ بە یەک ئاڕاستە ئەم چەقۆیە بەکار ئەهێنی بەڵام چەقۆی قەسابی لەبەرئەوەی دەستت زۆر هاتوو چۆکە ئەم سەر و ئەو سەر لەوانەیە دەستت هەڵخزێ دەستت بەر ئێرەک بکەوێت دەستت ببڕێ بەڵام چەقۆ قەسابیەکان نەیان کردووە ئیستا بۆ نمونە ئەم چەقۆی ماسیە بۆچی دەستپارێزەکەی تا سەرەوە ڕۆشتووە لەبەرئەوەی بە زەخت ئاوا ڕۆ ئەگەر بێت ماسیش کە تەڕە لووسە دەستی بەری کەوێ بە 100% دەستی ئەبڕێ بۆیە زۆر زەرور ئەمەی پێوە کراوە بەڵام چەقۆی زەڵاتەوە ئەو چەقۆ بچووکانە پێویست ناکات تۆ بەس بەم جۆرە ئیشی پێکەی دەست هەڵناخزێ لەسەر زۆر باش مەگەر جۆرێ بێ لە دەست بکەوێتە خوارەوە. باش جا ئێمە زۆر جار لە مەتبەخا خاتوونەکان ئام قسەیە هەیە ئەیڵێن کە چەقۆ پیاز کولی ئەکا. بەڵێ. بەڕاستی وایە یان چیتر کولی ئەکات؟ ئا ئەو قسەیە وایە. بۆ ئەو ئاس چەقۆیانە خراپە کە لە ئاسنی ڕووت دروست کراوە. پیاز گۆگردێکی زۆری تیایە. کاتێ پیاز گۆگردی زۆری تیایە ئەو چەقۆیانەی کە لە ئاسنی ڕووت دروست کراوە وەڕق و وەکو بتومبۆڵ برین و ئەو شتانە ڕاستە و خۆ کە تۆ شتی پێزنی کارلێک لەگەڵ ئاسنەکە ئەکات. ئێستا من بە چیا بزانم بۆ نموونە ئەمە لە ئاسنی ڕووت دروست کراوە یان نا؟ نەک ئەو سەرچاوەی کە چەقۆکەی لێ ئەکڕیت. باش زەمان بێ مارکە بێت. زۆرمان چەقۆی بۆ نمونە بەداخەوە لانێ بەرهەمی دەستی وەستای کوردی نەکڕین زۆر بەمان لە فرۆشگەکان بە ئامادەی سێت هەیە ئەیکڕین ئەیهێنینەوە ڕاستە دڵیشمان خۆش ئەڵێن بڵێن برەندی بیانیە بە بە چی دڵنیایەوە بزانم ڕاستەکەی کە بەڕاستی لە چی نازانیت دروست کرا ئێمە ئاسنە ماکرێ ئەبێ بچێ فەحسی کەی فەحسیشی زۆر زۆری تێچێ کاتە باشترین هەرەکە ڕێگا ئەوەیە پیازەکە کە تۆ کولی چەقۆی کرد مارکە بکڕی دەرەکەوێت بەڵێ بەڵێ باش باشترین ڕێگا ئەوەیە ئێمە ئەو چەقۆیانە بکڕین کە مارکەن کە بڵێن بۆ نمونە زەمان کراون ناسراون ئەگەر چەقۆیە بکڕین بۆ نمونە لە دەستی وەسایەک خۆی ئەڵێ ئەمە لە بڕبەند دروستم کردو مەیکڕە مەگەر بۆ هەنێ ئیشی تایبەت نەبێ. باشە ئێستا زۆربەی هاوڵاتیان لەوانەیە تۆزێک بۆی کە چەقۆکەیان ئەڵێ من پێم ناکرێ بەردەوام تیژی کەم و چەقۆی مشاری ئەکڕن. بەڵێ. چەقۆی مشاری ئێوە دروستی ئەکەن یان نا؟ ئێمە چەقۆی مشاریمان دروست نەکردوە لەبەرئەوەی خەڵکیش زۆر لێرە بەکاری نایەنێ جیازی تایبەتی هەیە. جیازی تایبەتی. هەر بۆ هەنێ ئیشی تایبەت نەبێ بۆ نموونە کابانی ماڵ پیازێکی پێزنێ تەماتەیەکی پێزنێ نا نا ئیشەکە بەعزێ عام جار نییە نا کاک بەڵێ. دڵشاد بۆ نان و ئەمانەش ئەبێ نان و سەمون و ئەمانە ئەمەنەی من بینیبێتم ئەم چەقۆی مشاریانە. بەڵێ بەڵێ ئەبێ بەڵام تا ئیستا ئێمە دروستمان نەکردوە چونکە شتەکە بە تەواوی نەبووە بە کلتور ئێمە گەر بچین دروستی بکەین لەوە چێ خەڵکێکی زۆر بەکاری نایەنێ ئاسە بۆ منە چەقۆی زەڵاتە هەچوم و ماڵێ بەکاریێنێ زۆربەی ڕێستۆران هەموو ڕێستۆرانەکان بەکاری ئێنن چەقۆی گۆشتجنین و پێست لێکردنەوەی حیوان و ئەو شتانە هەموو قەسابێ بەکارێنێ ئەمانە چونکە زەروریە و سەتایی بڵین زۆر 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 ئەوانە دروست کراوە بەڵام وەکو مشاری زەرور نییە ئەگەر هەر نەبێت و بە چەقۆی تر ئیش ئەەکەیت بەڵام ئەگەر بۆ نمونە ئەم چەقۆیە قەسابێک نەیبێ بەخوا ئیشی بە مشاریەک بۆ ناکرێ. باشە باشترین ڕێگە بۆ تیژکردنەوەی چەقۆ ئێستا چەندین شت بەردەستە باشە هەر هیچت دەست نەگرێ بنی قاپەکەی و تۆزێ پێ تیژەکەی بێ هەندێک کەس هەیە ئەم نازانم چی پێڵەنەوەی کە بە بینەکە هێنیت چی وەکو ئەوە ئاسن ڕیزێ تەختە واشەرە و بەڵێ لێ واشەری گیراوە بەڵێ. بەیەکەوەیە هەندێک کەسیش هەیە خۆی حەزی بۆ چەقۆ هەیە و هەسانێکی تایبەتی بۆ کڕیوە و پەڕۆی تایبەتی بۆ کڕیوە و خامێکی بۆ داخا و هەموویان وشکەکاتەوە و هەڵیەکرێ و ئەمانە تۆزێ هەستێکی پێیان زۆر بە خۆش سەلیقەن دەیادێ وایە. بە سەلیقەن باشترین ڕێگا کامەیە کاک دڵشاد؟ سەیرکە ئەوەندەی من تەجروبەم کردبێ هەموو جۆرێک من هەم لە ئەنتەرنێت کە سەیرم کردووە بەڵێ. زائیدەن ئەوەی کە خۆشم لە ئیشەکەیام هیچ شتێک لە هەسانی کوردی باشتر نییە. باشترینە. هەر لە هەمووی باشترە تەنانەت چەند پەیجێکی یابانم لایە هیوایان تیایە عایلەی سەروو 200 ساڵە بەس ئیش لە دروستکردنی بەردی سروشتیەکەن وەکو چۆن ئێمەش هەر بەردی سروشتیەک ئەڵێین هەسان ئەوانیش هەر هەسانە بەس ئیش لەوە ئەکەن بەس بەڕاستی ئەنی ئەگەر سەحەر شتێکی باش چێژێکی تایبەتیشی هەیە. ئەو تیژکردن چەقۆیە؟ من بینیومە کەسی تایبەت بەردەکەی داناوە شێوازی دەست گرتنەکەی ئەی شێوازی جاران پیا هەبوو لە هێنانەکەی. گەڕەکەکانا بە قەولی تۆ هاواری ئەکرد کەسەکەی و چەقۆ تیژەکەی ئەوە ها. بە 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 کارەبا و مەینەکە تیژ ئەکرد. جیاوازە ئەو ئەوە هەسانە جیاوازە. فەرقی کوردیە زۆر لەگەڵ زۆرە. ئەوەیە؟ هەسان بەڵێ ئەوەی بەڵێ. کە خۆت بەردێک دانێی بەردێکی چەمە کوردیەکان بەڵێ بەڵێ. تەختێکە ئینجا تۆزێک ڕۆنی ڕۆنیشیان ئەبێ لێیە لەسەر دابنێی. ئیتر چەقۆکەی پیا هێنی ئیتر جاری وایە دە دەقە چارەک ئەم خەریکە بێت. ئێوەش بەم هەتاوەکو دەستوورە تیژی ئەکەن کاک دڵشاد؟ ئەوەی کە باست کرد وتت بە هەسان بۆ هەسانە ماڵ پێویستە کوردیەکە. بەڵام ئێمە کابرا بۆ نمونە بیست چەقۆێنێ بۆ تیژکردن ناتوانین دانیشین بە هەسان بۆ تیژکردن وایە. چونکە کاتی زۆر ئەوێ. ئێ مانگی کە بی تۆ بووی. ڕێک بڕۆ دوکان مانگی داخرا. کە بەڵێ باشترین شت بەردی هەسانە ڕاست. یانی زۆر وەکو وتم زۆر پەیجم لایە کە یابانین. بۆ نمونە ئەگەر یابان باش بووە شتێکی باشتر هەبوایە هاتن ئەویان دانا ئەوان هاتوونە تۆ سەر بەردی هەسان شەریکە گەورەکانی عالم هەر ئەو بەردیان هەیە باشە هەیانە مەسنوعیە دروستیەکەن بخۆیان زۆر بەشیان هەر سروشتی وەکو ئەم بەردی کوردی خۆم بەڵام باشترین شتە بۆ هاوکارمان لانا وەبزان پار بوو چوو برگەیەکی کرد لەسەر چەقۆ بەڵێ باسی نرخی چەقۆیان کرد من سێری برگەکەمان کرد ئەڵێ چەقۆ هەیە زۆر گرانە زۆر. ئەوە بۆچی؟ چی ئەم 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 مادەیەیە گرانە یاخود ئەو تایبەتمەندی ئەو چەقۆیە چییە؟ سەیرکە چەقۆ هەتاوەکو کاتی زیاتر بەسەر تیا سەرف بکەی جوانتر دەرەچێ باش و هەتا ئیستا من بێم ڕۆژێ بە هەفتەیەک چەقۆیەک دروست کەم ناکرێ بیەم بە سعری چەقۆیەکە بازاڕیە ئینجا چەقۆیەکیش دەرەچێ زۆر جوانە بێت باشە زۆر هەفتەیەک کوالیتی کات بێ بۆ چەقۆ چی لەسەر ئەکەی بۆ نمونە چی تایبەت؟ هەفتە نییە چەقۆ هەیە سێ مانگ خەریکێ بن. ئەخ مەبەستم چی تایبەتی سەیرکە بۆ ئەکرێ؟ کوتانەوەی ئاسنەکەی دەمەکەی تیخەکەی ئەها. بە جوانی ئەکوترێتەوە ساموڕای یابانی هەیە زۆر تەئکید نیم لەو قسەیە بەڵام وەکو زۆر جار بیستومە ئەڵێن سێ مانگ بەس خەریکن تیژیەکەن. شمشێرەکانیان؟ بەڵێ بەڵێ سێ مانگ بەس بۆی گەرم نەبێ بە بەرد تەنکیەکەنەوە ئێ سێ مانگ خەریکی چەقۆیەک بەبێ بیەی بە چەند ئینجا جوانکاری لەسەر چەقۆکان دەوری زۆر زۆرە جوانکاری سەر چەقۆی وا هەیە دەسکەکەی هەمووی نقێم و شاخی نازانم عاجی فیل و بەعزێ شتە ئەمە سعری فەرقەکات ئەنا ئەوە نەبێ بڵێ ئاسنەکەی هەر یەک شتە. باش وەکو کارکردنی دروست بە چەقۆ خاتوونی وایە بۆ نموونە هەر پیازەکە بە دەست ئەچنێ کەسی وایە لەسەر تەختەیە یاخود بۆ نموونە شۆردنەکە چەند بەڕێزت ئاماژەت بۆ کرد وتت شۆردنەکەی زۆر گرنگە بە جوانی بشۆرێت هەر ئەوە نەبێ بۆ نموونە بڵێی زەڵاتەیە خەیارەت بیەیتە بەر ئاوەکە وتت ئەبێ جوان بشۆرێ بەڵام کەسی وایە ئەیکاتە ناو غەسالەی قاپشتنەوە بیستومە ئەڵێن باش نییە بە دەست بشۆرێ باشترە جا بەڕێزت ئا ئەمانە پێمان بڵێ. بە دەست بشۆرێ باشترە بە تایبەت بۆ ئەو چەقۆیانەی کە دەسکەکانیان دارە پلەی گەرمی زۆر بەرزەبێتەوە دەسکە دارەکەی جار بە تایبەت بۆم چەقۆیانی ئێمە هەم دەسکەکەی تێک ئەیا چکە پلەی گەرمی زۆر بەرزەبێتەوە هەم دەمەکەشی وا لێکا ئەگەر چەقۆکە تیژ بێت تۆ چەند جارێک خەیتە غەسالەوە ئەو چەند جارە گەرم ئەبێ دەمی چەقۆ خۆی لە تیشکرا نابێت دەمی چەقۆ گەرم بێ لە هیچ شوێنەکە یانی نابێ لەبەر خۆر دایبنێی بۆی پلەی گەرمی ئەو دەمە بەرز نەبێتەوە چکە ئەو بە گەرمی خۆی ئەو ڕەقیەی پێدراوە ئەویش چەند جارێک گەرم بێت دەمەکەی نەرمە بێتەوە دوایی نە تیژ ئەبێتەوە نە شتێ بۆ ئەبڕێ هەر چەندێک تیژەکەی تۆ یەکسەر کولە بێتەوە. ئینجا پلاستیک قوماش کەسی وایە بۆ نمونە مقەستەکە نادۆزێتەوە قوماشەکە پەڕۆکە ئەیەوێ وایەری پێ ببڕێ بڕن. دەبەی بۆ نمونە بۆ نابڕێت دەبەی پلاستیک بۆ بڕواکە پلاکێ گۆڕێ بینیومانە کاک دڵشاد تەڕنەفیزەکەی نادۆزێتەوە بە ڕێک چەقۆکەی کاتۆ ئێ. نابێت نوکی چەقۆکە دەشکێت دوایی چەقۆکەت خراپ ئەبێ وایە. یانی ئەبێ ئیشی خۆی پێ بکەی کاتە چەقۆی. چەقۆ ئا ئەمەشی برینار بوو ئاوا بۆ نمونە ئەم سافیەی نەما ئەوەش هەر باش نیە. نا باش نیە نا کە کەل بوو دەشێت نابڕێ. نە ئەبێ ئەبێ کەلیەکەشی قەدری هیچ بزانی. ئەها گرنج گرنجە بێت ئەمە نا ئا ئەمەی وەکو برینار برینار بوو ناشرینە وەکو بێت شکا بەڵێ ئێ وا وەکو لە بەلانەیە بێت لە وردە ڕووی وردە هەم کولی خۆراکیشەوە ئەکا باش نەبێت ئەمە نا چون بە هیچ جۆرێ باش نیە وایە؟ بە تایبەت ئەو تیژکردنانەی کە ها وتت گەڕاون تیژیان کردووە ئەمە زۆر زۆر خراپە ئەبێ چەقۆ لە دوای تیژکردن پۆڵیش بکرێ ئاو بکرێ بە لەمە چونکە ئێمە بە چاو نایبینین ئەوە هەمووی شوخت و درزە یان ئەبێ زۆر زۆر جوان بشۆرێت بۆی هەچی چەوری ناو ئەو شوختانە بێتە دەرەوە کە ڕوونەکە یان ئەبێ لە مەع بکرێت بۆیە ئەو فەخفۆری و شتانە هەمووی شوخت ئەکاتە چەقۆکەوە تۆ بە چاو نایبینی بەڵام بۆ پاکردنەوە زۆر زۆر کاتی پێویستە و کەسیش گوێی نایەتێ زۆر زۆر بەکەمی کاتە هەسانە ئاوێکی گەرم کوردیەکە بێنە لە و هەمووی شاڵێکی پێ زبر بێنە کێشەترە. بڵێی بان بخۆت نایبینی تۆ ئەزانی پاک بۆتەوە بەس لە ئەسڵا زەرەرەکەی و پاک نابێتەوە تۆ ئەزانی پاک بۆتەوە چەقۆکەت. دەی دەستت یاخوا خۆش بێ دەستت کاک خۆش بێت دڵشاد زۆر گیان زۆر سپاس سپاس. بۆ تۆ سپاس بۆ ئەو دیانی پیرۆزتان دیاریە بێ ئیشەڵا بەنرخانە شتێک نییە سپاس حەز لێ بێ زۆر لە زۆر زۆر خزمەتانین. زۆر بەنرخە سێ پێ چەقۆی لەبەرئەوەی جوان کە هەمووی کورسات و دوانیشی بەڵێ. بە تایبەت بۆی من ناردووە. پیرۆز ئینجا ئیشەڵا. زۆر ئیشی زۆر دەستی سپاس. وەستایەکی بەتوانای کورد و چی لەوەی تر جوانتر. ئەمانە لامان ئەمێنێتەوە و ئەوە بۆ بۆیە ناوی بۆ کاتی لێدراون خۆی ناوی بێنن. نەیبەینەوە. ها بۆ دەستەکانت کاتی خۆش خۆی بێت ناوی زۆر بێنی زۆر زۆر گوڵە سپاس گیانە بێ و مام زۆر بۆ زۆر بژێن. سپاس زۆر زۆر سپاس. دەستەکانت دەستی ئێوەش خۆش خۆش بێت. بێت. زۆر سپاس.